هەواڵی خۆش بۆ موچەخۆران ڕاگەیەندرا یەکێتی لەسەر شەڕەکەی ناو کۆنگرەکە هاتە دەنگ مامۆستایانی وانەبێژ حکومەتیان هەراسان کردووە رۆنالدۆ دیاردە هێشتا دڵی تەڕە و ژنی چوارەمیشی هێنا ئەمڕۆ تەواوکاری 700 ملیارد دینارە قەرزەکەی عێراق گەیشتا هەرێمی کوردستان و سەرچاوەیەکی ژوادەی دابەشکردنی موچەی ئاشکرا دەکات حکومەتی عراق بڕی 200 ملیارد دیناری دیکەی خستە سەر هەژماری بانکی وەزارەتی دارایی هەرێمی کوردستان بەمەش هەموو ئەو 700 ملیارد دینارەی بڕیار بوو ئەم مانگە بنێرێت نێردرا لای خۆشیەوە سەرچاوەیەک لە وەزارەتی دارایی ئاشکرای کردووە ئەگەر 15 ئۆکتۆبر بەغداد وەجبەی دووەمی 700 ملیارد دینارەکە بنێرێت لەگەڵ گەیشتنی دەست بە دابەشکردنی موچەی مانگی ئاب دەکرێت وتەبێژی کۆنگرە یەکێتی لەسەر شەڕ و ئاڵۆزی ناو کۆنگرە و برینداربوونی ئەندامانی کۆنگرەکە ڕوونکردنەوەیدا تەلار لەتیف وتەبێژی کۆنگرەی پێنجەم یەکێتی نیشتیمانی کوردستان ڕەتی کردەوە هیچ ئەندامێکی کۆنگرە بریندار بووبێت ڕوونیشی کردەوە کە ئەندامێکیان قاچی لە قادرمە کارەبایەکەی تەلاری هونەر گیر بوو و کەوتووە دوای ئەوەش چەند کەسێکی دیکە کەوتون بەسەریدا وتیشی ڕووداوێکی ئاسایی بووە و هیچ کەسێک بریندار نەبووە ڕوونکردنەوەکەی وتەبێژی کۆنگرە یەکێتی دوای ئەوە دێت هەواڵی ئەوە بڵاوکرایەوە لەناو کۆنگرەکە شەڕ ڕوویداوە بۆ هۆیەوە چەند کەسێک بریندار بوون زیاتر لە دوو هەفتەیە مامۆستایانی وانەبێژ لە شارۆچکەی قەڵاتزێ سەر بە ئیداریی راپەڕی لە سنووری پارێزگای سلێمانی بایکۆتیان ڕاگەیاندووە و ئەمڕۆش لەبەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی پشتدەر گرت بوونەوە مامۆستایانی وانەبێژی قەڵاتزێ ڕایانگەیاند لە هەموو دنیا مامۆستای گرێبەست دوای سێ مانگ دەکرێت بە هەمیشەیی بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان دەسەڵات بەدەم داواکاریەکانمانیەوە نەهاتووە باسیان لەوەش کردووە دەبێت حکومەت مامۆستایانی وانەبێژ دابمەزرێنێت و ساڵانی ڕابردوومان بە خزمەت بۆ حساب بکات جەختیان کردەوە کۆڵ نادەن و بەردەوام دەبن تا و کاتەی هەموو داواکاریەکانیان جێبەجێ دەکرێت و دادەمزرێن رۆنالدۆ ئەستێرەی پێشووی بەرازیل بۆ جاری چوارەم هاوسەرگیری کردو لە دورگەی ئیبیزا لە ئیسپانیا ئاهەنگەکەی گێڕا سێلینا لۆکس هاوسەری چوارەمی رۆنالدۆیە خانمێکی بەرازیلیە و نمایشکاری جلوبەرگە و 14 ساڵ لە رۆنالدۆ بچووکترە و 7 ساڵە پەیوەندی خۆشەویستیان هەیە رۆنالدۆی دیاردە پێشتر هاوسەرگیری لەگەڵ میلین دۆمینگێز کردبوو کە لە ساڵی 1999 تا 2003 بەیەکەوە بوون کوڕێکیان هەیە و تەمەنی 23 ساڵە مێلینی هاوسەری پێشووی رۆنالدۆ پیرۆزبایی لە رۆنالدۆ و سێلین کردووە و دوعای خێری بۆ کردوون رۆنالدۆ هەروەها لە 2005 لەگەڵ خانمێکی دیکە هاوسەرگیری کرد بەڵام دوای تەنیا سێ مانگ جیابوونەوە هەروەها لە 2008 تا 2012 ژنێکی دیکەشی هەبووە بەڵام لەوێش جیابوونەوە و هەرچەندە دوو منداڵیشیان هەبووە ڕەنداونم پێشکەشکردن چاوتانە سەر مایک بێت